دكتور اجمدين كريم بارزغاري كركوك داواي لسرجم او دنگدرانا كرد اواني كما في دنگدانيان لسنوني بارزغاري كركوك دا هيا سرداني بنككاني توماري دنگدران كانو شويني دنگدانيان دزنشان كان اما شي بوش كر ام دنگدانا گرنگي زوري بو كركوشيكان و كردوساني بوني كركوكيا بوه پيوست سرجم كركوشيكان نتواوي نوچكاني بارزغاري كركوكو دلوي سنوري بارزغاكش هزد بو گرنگي بكنو بدوين وكانيان دا بگرين تابجاري دنگدانا كبكن دوایوی انجمنی یونانیان عراق یاسای هلبجردنکان انجمنی یونانیان پسند کردو سروکاتی کومار عراقش سی نیسان 2014 دیاری کرد بو انجمدان هلبجردنو کمیسیونی بالای هلبجردنکان راس پیدران بو آمدکاری لدیدار دالنیوان د تور نجمدین کریم پارسگاری کرکوکو فرهاد طالبانی بروبری نوسینگی کرکوچی کمیسیونی بالای هلبجردنکان عراق بازلو روشنانه کرا که کمیسیون لکرکوک گرتو تبر تاوکو حولاتیان دنیا بن لبونی ناوکانیان بو اوی بجداری هلبجردن بکن لو باره دکتور نجمدین کریم پارسگاری کرکوک هلبجردنەکانی بە گرنگ وەسف کردو داوای لە هاوڵاتیانش کرد سەردانی بنکەکانی تۆماری دەنگدەران بکەن بۆ ئەوەی لەبوونی ناویان دڵنیا بن و ئامادە بن بۆ بەشداریکردن لە هەڵبژاردن بۆ فرسەت ێزانم کە داوا لە هەموو خەڵکی کەرکووک بکەم ئەوانەی کەوا دەنگدەری کەرکووکن چ لە ناو شار و لە ناو پارێزگای کەرکووک چ لە دەرەوە بۆ ئەوەی بێن بۆ دڵنیایی بکەن کە ناویان هەیە بۆ ئەوەی بزانن ڕۆژی دەنگدان بچنەکوێ و دەنگدانەکەیان بە ئاسانی بێت تاوەکو کێشە و گرفتی لەسەر نەکەوێت ئەم هەڵبژاردنەی کەرکووک هەڵبەتە دیسانەوە هەڵبژاردنێکی زۆر گرنگە بۆ خەڵکی کەرکووک بۆ کوردستانیەتی کەرکووک بۆیە من داوا لە هەموو خەڵکەکانەکەم کەوە بچنە ئەم مەرکەزانە و ناوی خۆیان تۆمار بکەن ئەگەر تۆمار نەکرابێ و تاکیدی لێبکەن کە ناویان لەو مەرکەزانە هەیە لاخوی و فرهاد طالبانی بەڕێوەبەری نوسینگەی کەرکووکی کۆمیسیۆنی باڵا هەڵبژاردنەکان ئاشکرای کرد لە ڕۆژی دەی 11 بۆ دەی 12 بنکەکانی تۆمارکردنی ناوی دەنگدەران کراون و هاوڵاتیانش دەتوانن دڵنیا بن لە بوونی ناوەکانیان یاخود زیادکردنی ناو بە پێی مەرجەکانی کۆمیسیۆن هەروەها دەتوانرێت ناوی دەنگدەران لە بنکەیەکەوە بۆ بنکەیەکی دیکە بگوازرێتەوە و بۆ کارئاسانی زیاتریش تیمی گەڕۆکیان پێکهێناوە بۆ یارمەتیدانی هاوڵاتیان و دڵنیابوون لە ناوەکانیان بۆ ئەوەی لە ڕۆژی دەنگدان کێشە و گرفت دووچاری دەنگدەر نەبێتەوە فرهاد طالبانی ماژێ بۆش کرد بڕیارە لە مانگی شوپاتی 2014 کاتی دەنگدەر دابەش بکرێت بەسەر دەنگدەران بە مەبەستی ڕێگری کردن لە ساختەکاری ئیشەکانمان دەست پێکرد 43 بنکەمان کردوەتەوە 25 ناو شاری کەرکووکە و 18 لە قەزا و ناحیەکانە ئومێدەوارین هاوڵاتیان هەموو سەردانی ئەو بنکانە بکەن تا دڵنیا بن ناویان لە سجلی تۆمارکردن هاتووەتەوە ئەوانش کە ناویان نەهاتووەتەوە بۆیان هەیە بە پێی ئەو مەرجانی کۆمیسیۆن داهێناوە ناوی خۆیان بخەنە سجەکەەوە هەروەها ئەو کەسانەی ئەیانەوێت لە بنکەیەکەوە بۆ بنکەیەکی تر میگوازنەوە بۆ کاتی دەنگدانیان ئەتوانن ئەو پرۆسێش ئەنجام بدەن زۆر بە ئاسایی هەروەها ئەمە یەکەم هەنگاوە بۆ هەڵبژاردنی ئەنجومەنی نوێنەرانی عێراق لەبەر ئەوە بە هەنگاوێکی گرنگ دادەن دێت تاوەکو ئەو هاوڵاتیانە بێبەش نەبن لە کاتی دەنگدانە و پرۆسەکەش مانگێک بەردەوام دەبێت خلالی ئەم مانگە ئێمە بنکەکانمان لە 8 بەیانیەوە کراوەیە تا 4 ئێوارە هاوڵاتیان بۆیان هەیە سەردان بدەن هەروەها تیمی گەڕۆکیشمان داناوە بەسەر ماڵەکانە ئەگەڕێت بۆ ئەوەی تاکید بکات لەو ماڵانە کە ناویان لە سجلی تۆمارکردنی دەنگدانە هەیە هیوادارم هاوڵاتیان ئاسانکاریان بۆ بکەن کە کاتی سەردانیانەکەن باجی تایبەتیان پێیە کە کۆمیسیۆنن و سجلی تایبەتیشیان پێیە تاوەکو ناوەکان بزانین هاتۆتەوە یان نەهاتۆتەوە بۆ ئەوەی کەس بێبەش نەکەین لەو پرۆسە گرنگەی کە بۆ شاری کەرکووک و شارەکانی تری عێراق کرێت ئەویش هەڵبژاردنی نوێنەری ڕاستەقینەی خەڵکی کەرکووک بۆ ئەنجومەنی نوێنەرانی عێراقی 2014 پرۆسەی هەڵبژاردنی ئەنجومەنی نوێنەرانی عێراق لەگەڵ هاتنەکایی دیموکراتیەت و پێکهێنانەوەی عێراقی نوێ و دوای دیکتاتۆریەت لە ساڵی 2003 دوو جار بەڕێوە چووە و بڕیارشە لە 30 نیسانی 2014 بۆ جاری سێیەم هەڵبژاردنی ئەنجومەنی نوێنەران ئەنجام بدرێت و هاوڵاتیانش بە ئازادانە نوێنەرانی خۆیان دست نشان بکن حسیب حارس کانال آسمانی کرکوک نو نکانی نیا کرنوی تو ماری دنگ دران بو هل بشارنی